کێشەی میدیای سێبەر بە تەنها لەوەدا نییە کە جگە لەو بودجە زۆرەی حیزبەکان بۆ خۆیان و میدیاکانیان دەیبەن بە میلیۆنان دۆلاری تر لە داهاتی گشتی لە میدیایدا سەرف دەکرێت. بەڵکو لە هەبان کاتدا بەبەستەکە میدیای ئازاد و کۆنتترۆلکردنی ئەو پەراوێزەیە کە بۆ ئازادی ڕۆژنامەگەری لە کوردستاندا هەیە. ئەم میدیایە کە بانکی حیزبی لە پشتەوەیە دەستی دەکاتە باشترین ئامێر و ئامرازەکانی چاپ و پەخش. بۆیە ئەستەما کەناڵە ئازادەکان لەمڕۆ ڕکەبەری بکەن. تیمی پسپۆر و شارەزانی و دەوڵەتی بۆ دەهێنرێت بۆ گەشەپێدانی تەکنیکی و کاریگەرترکردنی پەیامەکانی. داهاتی هەبێت یانەی بێت موچەی خەیاڵی بۆ کارمەندەکانی دابین دەکات. لەو ڕۆژەوە کە خاوەنی ئەم میدیایە لە هەمان کاتدا خاوەنی بازاری کوردستانیشە، یاخود با بڵێن بەشی زۆری بازاری کوردستانیشە، پشکی شێر لە ڕیکلام و داهاتەکەی هەر بەم میدیایە دەبات.